ئەمشەو بەو باران باشەی کە باریوە لە هەرێمی کوردستان و لە ناوچە جیاوازەکانا کە هەندێ شوێن بەداخەوە زۆر جار مەترسی لەسەر بووە کە لافاوێک هەڵبێت یاخود زیان بە کۆمەڵێ ماڵ و خەڵک بگەیەنێت ڕاستە. بەڵام هەتا ئێستا هیچ شتێک ئامارێکی وا لەبەردەما نییە کە زیانێکی وا کەوتبێتەوە ئەم بارانەش بۆ خۆی سوود و تایبەتمەندییەکی زۆر زۆر باشی هەیە چونکە ئیتر وەرزی خۆیەتی بەڵێ. تاوەکو بە شێوازێ لە شێوازەکان ئێمە سوودی لێ بین وەکو سەرچاوەی ئاوی هەم سەر زەوی و هەم ژێر زەویش و بتوانین لە وەرزەکانی تریشا وەکو وزەش سوودی لێ ببینینەوە هیوادارین زیانی نەبێ بۆ هیچ کەسێ وە لە هەمان کاتیشا ئەوەی کە ئەم بەیانیە هەر کەسێکمان هاتبین بۆ سەر کارەکەی خۆمان شەقامەکانمان بینیوە کە خۆڵ و خاشاکێکی زۆری لەگەڵ خۆی بەڵێ. هێناوەتە سەر شەقامەکان هەندێ شەقامیش لەوەنە بە شێوازێک خۆڵەکە هاتۆتە سەری لەوانەیە گرفت بۆ هاوڵاتیان و بۆوانەی ئۆتۆمبێلیان هەیە دروست کردبێ هیوادارین کە ئەو لیژنانەی کە تایبەتن لە قایمقامیەتەوە لە شارەوانی کە بتوانن بە شێوازێکی باش شەقامەکان پاکەنەوە تاکو گرفت بۆ هاوڵاتیان دروست نەکات و هەموو ئەو مناڵانەشی کە لە ڕێگەی پاسە تایبەتەکانەوە چن بۆ خوێندنگاکان هیوادارین کە ئێمە هاوکاری ئەو شۆفێری پاسانە بین کە بە باشی لە نێو کۆڵانەکان و بەردەرگاوە مناڵەکانە بن بۆ خوێندنگا پەلە پەلیان لێ نەکەین چونکە ئەو منداڵە لەوانەیە نەتوانێت وەکو گەورە سوار بێت یا تا دائەنیشێت کەوتنی بۆ دروست نەبێت ئەمانە هەمووی ئەرکی ڕۆژانەی خۆمان و بەتایبەتیش بۆ بەیانیان کە ئەمە زۆر زۆر گرنگیشە و هەر کەسێکیشمان هەستمان کرد لەسەر شەقامی ڕێ ئەکەین زانیمان شتێکی گەورە سەتڵێکی زبڵە هاتۆتە سەر شەقامەکە یاخو بەشێکی زۆری گرفتی ئەوەی هەیە کە خۆڵ و خاشاکێکی زۆرە گەر توانیمان لەگەڵ دەستی خۆمانە لای بن بۆی گرفتەکە کەمتر کەینەوە بۆی کە هیچ لایەکمان گرفتی بۆ دروست نەبێت. ڕاستە دەست خۆش بێت سەرکۆ باست لە باران بارین کرد لە شەوی ڕابردووە بەڕاستی من دیمەنێک زۆر یانی بەڕاستی کاری تێکردم زۆرم پێ ناخۆش بوو لە هەر لە شاشەی کورسات نیوسەوە بینیم شەوی ڕابردوو بەهۆی باران بارینێکی زۆرەوە لە پارێزگای هەڵەبجە لافاو لە هەندێک لە کۆڵانەکانا دروست بوو بوو تەنانەت یەکێک لە ماڵەکان کە لە شاشەکانەوە دیار بوو یعنی هەموو لافاوی ئەو کۆڵانەوە ئەچۆ ناو ماڵەکە بەڕاستی تر ئەو کەسە کە خۆی سێری دیمەنەکانی کرد ئەبێت ناخ و دڵ و دەرونی ئەو کەسە چۆن بێ بە چ شێوازێ بێت ئومێ دەکەین ماڵی هیچ کەسێک بۆی هیچ ڕووداوێکەوە تێک نەچێ، بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئەگەرچی ماڵ و سەروەت و سامانیش بڕوات بەهۆی هەر ڕووداوێکەوە، بەهۆی هەر کارەساتێکەوە، بەڵام گرنگ ئەوەیە کە لەشی یەکێک لە مرۆڤەکان بە ساغی بمێنێتەوە. بۆیە ئومێد دەکەین هەموو لایەک هەر ساغ و سەلامەت بن، بەدوور بن لە هەموو ڕووداوێکی ناخۆش، لە هەموو کات و ساتەکانیشا ئێمە بتوانین سەرکۆ تۆ باست لە پاس کرد لە کاتێکا کە خوێندکارەکان ئەبن بۆ خوێندنگە و قوتابخانەکان گرنگە هاوڵاتیان ئاگاداری ئەو بابەتانە بن بەڵام هەر ئێمەی هاوڵاتیش زۆر گرنگە لە کاتی گۆڕانی کەش و هەوا و گۆڕانی وەرزەکانە ئێمە ئاگاداری لێخوڕینی ئۆتۆمبیلەکانمان بین سەرکۆ بەڕاستی تۆ گرنگە کە هۆشیارێکی لەم شێوازە هەبێت بۆ ئەوەی کە لە کاتێکا کە کەشەکە ساردە کەشەکە باراناویە بە هەر شێوازێک بێت تۆ بتوانیت بۆ نمونە پەیڕەوی ڕێنمایەکانی هاتوچۆ بکەیت، تۆ ببیتە هۆکارێک بۆ ئەوەی کە ڕووداوەکانی هاتوچۆ کەم بکەیتەوە، بێگومان تۆ بە پابەندبوونت بە ئەو ڕێسا و ڕێنمایانەی کە هەیە تۆ ئەتوانی ڕۆڵێکی باشت هەبێت لەوەی کە ڕووداوەکانی هاتوچۆ کەم کرێتەوە. با بزانین ئەو ڕێنماییانە چییە، ئەو یاسایانە چییە کە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ دایان ناوە لە کاتی گۆڕانی کەشەکانە بۆ ئەوەی کە بۆ نمونە ڕووداوەکانی هاتوچۆ کەم کرێتەوە جۆری ئوتومبێل و ئەو مەرجی توند و تۆڵی کە لە ئوتومبێلەکانە هەیە ئەمانە تا چەند هۆکارن بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ بۆ ئەوەی کە باشتر قسە لەسەر ئەم بابەتانە بکەین ئێستا زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز عەقید بەختیار محەمەدمان کردووە کە بەڕێزیان بەڕێوەبەری ڕاگەیاندنی هاتوچۆی سلێمانی. فەرموو کاک بەختیار. بەیانی باش زۆر بەخێر بێی. سەرچاوان. فەرموو. سپاس. بەیانی باش. زۆر سپاس ژیانتان باش. بەخێر بێی. بەخێر بێی کاک بەختیار. سپاس بۆ ڕێزتان. مەمنونم. سەرچاوان. سپاس. لەگەڵ کەشی باراناویە نێوانت چۆنە تۆ؟ وەڵای شڵا بارانی ڕەحمەتە بێ. هەمووان چاوەڕێی ئەو کەشوهەوایەمان ئەکرد، بەڵام لە ڕاستیدا بۆ پرسی شۆفێری هەندێک چۆن ئەڵێی ڕێکار و ئامادەکاری پێویستە. چ ئامادەکاریەک پێویستە کاک بەختیار؟ منێکی شۆفێر کە ئوتومبێلێکم پێ بێت ئەبێ چ ئامادەکاریەک بکەم پێشوەختە بۆی کە تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو نەبم ئەم کاتەیە؟ بە گشتی بۆ بەکارهێنەری شەقام لەناو کۆی گشتی بەکارهێنەری شەقام باسی شۆفێرەکەین دوو ئاست لە ئامادەکاری هەیە بۆ ئەم وەرزە. تەبعەن بەر لەوەی باسی ئەوە بکەم حەز شتێک هەیە باسی بکەم زۆرینەی خەڵک وا تێدەگا کە لە وەرزی زستان زۆرینەی ڕووداوی گیانلەدەستدانەکان لەو وەرزانە دەبێت کە شەقام تیایا تەڕە. واتە وەرزی باران بارین بەڵام لە ڕاستیدا بە پێچەوانەوەیە هاوڕێیان پرسی گیان لەدەستدان لە ڕووداوەکانی هاتوچۆ بەر وەرزە گەرمەکان ئەکەوێ لە وەرزەکان کە باران بارین و تەڕبوونی شەقامی تایە ڕووداوی هاتوچۆی تایە بەڵام لە ڕووی گیان لەدەستدان خۆشبەختانە کەمترە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە لەبەر لە وەرزە گەرمەکان سروشتی مرۆڤەکان وایە جۆرێک لە متمانەبوونیان لا دروست دەبێت لەبەرەوەی شەقام وشکە لەبەرەوەی تای ئۆتۆمبیل وشکە لەبەرەوەی کە ئیحساسێکی لا دروست دەبێ کۆنتڕۆڵی ئۆتۆمبێلەکەی باشتر لەلایەتی سەرکێشی بە زیادکردنی خێرایەکانەوە کا لە وەرزە تەڕەکان خۆی ئۆتۆماتیکێتە دەرەوە ئەبینێ شەقام تەڕە جۆرێک لە حەزەر و ترسێکی ئەقڵانی لا دروست دەبێت چیەکە خێراکەی دابەزێنێ ئەها دەستەواژەی خێراکەی دابەزێن کە خێرایی دابەزان سەرچاوی زۆربەی کێشەکان بەندە بەو دابەزاندنی بەڵێ بێگومانە هۆکارەکەی بۆ گەڕێتەوە. ئەگەڕێمەوە بۆ ئەو ئامادەکارییە لەسەر دوو ئاست، هەر کەسێک ئێستا بینەری ئەم بەرنامەیە، هەر بەڕێزێک لە ڕێی شاشەی کورساتی بەڕێزەوانێ، باش وایە دوو ئامادەکاری بکا، یەک بۆ ئۆتۆمبێلەکەی، دوو بۆ خۆی وەکو شۆفێرێک. بۆ ئۆتۆمبێل بەپێی ڕێنمایەکان وایە لە خوارەوە بۆ سەرەوە بێ، لە خوارەوە بۆ سەرەوە چۆن؟ واتە سەرەتا چێکێکی تای ئۆتۆمبێلەکەت کە بزانە تای ئۆتۆمبێلەکەت ئەو کەناڵ و خەتانی کە تێیدایە ماوە سەرف نەبووە بە درێژایی ساڵ کە تۆ بەکارت هێناوە هەڵبەتە ئەو کەناڵانی کە لە ناو تای ئۆتۆمبێل دە بۆ کراوە کە تەسریفی ئاوی ژێر ئۆتۆمبێلەکان بکە ئەگەر ئاو هەبێ لە ژێر تای ئۆتۆمبێلەکە تۆکو لەسەر ئاو بڕۆی وایە بۆیە بە حکمی ئەو کەناڵانی کە لە تایەکاندایە باش وایە کە بوونی هەبێت و کارێ بکا کە کاراییەک بدا بەو تایە بۆ کۆنترۆڵی ئۆتۆمبێلەکەت. باشە کاک بەختیار تا چەند گرنگە ئێمەی هاوڵاتی ئەم هۆشیاریە لە ناومانا هەبێ سا لە جیهانا بە پێی وەرزەکان تای ئۆتۆمبێلەکان ئەگۆڕێ تا چەند ئێمە کەوتۆتە نێوانمانەوە کە بتوانین هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە وەرزی زستانە سەلامەتی خۆمان لە پێش هەموو شتێکەوەیە کە ئاگامان لە بێگومان بێگومان مەسەلەی هۆشیاری و بەرچاوڕوونی و بەرفراوانبوونی ئاسۆی بیرکردنەوەی هەر شۆفێرێک زۆر زۆر گرنگە لە پرۆسەی شۆفێری شۆفێری وایە بۆ نمونە بە درێژایی ساڵ سیستەمی ستۆپەکەی وەکو پێویست کار ناکا لەسەر داشبۆردەکەی گڵۆپی ABS ەکەی کار دەکات ناچێ بەلایە چارەسەری ناکا ئێمە ئەمە لە ڕاستیدا کەمتەرخەمی و کەم هۆشداریە بۆ ئەو شۆفێرە کەوا دەکا لەبەرەوە گرنگە مەسەلەی هۆشیاری ئەو وەعیەی کە کە هەموومان مەبەستمانە دووەمین شت بگەڕێمەوە بۆ بۆ ئەو حاڵەتە لە تایەوە چین بۆ سیستەمی برێک گرنگە هەموومان بزانین ئۆتۆمبیلەکانمان ئایا سیستەمی برێکەکەی کارایە لەگەڵ برێکەکەی خۆمان دەزانین مەسلەی بانسەکانە لەگەڵ ئەو دەبووی کە ڕۆلی ستۆپەکەی تیا ینی بە چێکردنێک سێرەکرێ کرێ ئەمە چارە سەرکەین دواتر سەرەکەین بۆ سەر و بۆ پاکەرەوەی جامەکان مەسلەی فڵچەکان دەبوویەکی تایبەتی لەگەڵە باش وایە لەم وەرزە هەمیشە پڕ ئاو بێ لەبەر تۆ نازانی کەی جامی ئۆتۆمبیلەکەت پیسە بێ لەنا ئۆتۆمبیل بەشێکی دواوەشمان هەیە ئەویش heater ی جامی دواوەیە یعنی ڕێئەکەوێت تۆ ئۆتۆمبیلێکت کڕیوە پێشتر بە ڕووداوێک جامی دواوەی شکاوە ڕاستە جامێکی تازەی تێکردووە تێڵ کێشاوە بەڵام تااقەتی نەبووە مەسەلی کارەبایەتەکەی ڕەبتکە تۆ هەستی پێ ناکەی کاتێک شۆفێریەکەی لە دواوە تەم دروست بووە هیچ نبینی لەبەرەوە گرنگە چێکیکی ئەو حاڵەتەش بکرێت ئاستی دووهەم لە هەنگاوەکان چییە بۆ خودی شۆفێرەکەی شۆفێر باش وایە لەگەڵ تەڕبوونی شەقام چەند شتێ بکا زۆر زۆر گرنگە یەک خۆی ڕابێنێ لەگەڵ دابەزاندنی خێرایەکەی هەمیشە کەمێک لە خوار ئەو خێرانی کە لەسەر هێماکان نەخشێنراوە دەستنیشان کراوە بۆ چونکە پرۆسەی ستۆپ کردن وایە تۆ شەقامەکە تەڕ بێ بە خێرایی بڕۆی بۆت کۆنتڕۆڵ ناکرێ دواتر بەدەر لە دابەزاندنی خێرایەکە چی زیا بکا مەودای سەلامەتی یعنی ئەزانین شۆفێرانی ئێمە بە گشتی وا ڕاهاتین زۆر لە یەکتری نزیکە بینەوە کە شۆفێریەکەین ئێم نزیک بوونەوە زۆرە وا دەکات کاتێک کە من لەپڕ لە بە هەر پێشهاتێک هاتە بەردەم ئیستۆپم کرد، لەبەرئەوەی تۆ لە دواوە زۆر لێم نزیکی، پرۆسەکە وایە هەتا تۆ ئیستۆپ ئەگری خۆت کێشاوە بە بەشی پشتۆی ئۆتۆمبیلەکەی منە، جاری وایە زنجیرەیەک لە پێکدادان بۆ نموونە سەرلەبەیانیان کە ئەچین بۆ دەوام لەسەر شەقامی بازنەی و چوزان لە شوێنەکانی تر بینیومانە چەند ئۆتۆمبیلێک خۆیان کێشاوە بە یەکتریان. ئەمە چییە؟ یەک پەلە پڕوسکەیەک لە شۆفێریکردنەکەمان هەیە، دوو مەسافەی ئەمان بەجێ نایەڵین. یانی ئەمانە کۆمەڵێک ڕێکاری سەرەتایین و ئاسانیشن خەڵک ئولفەتی پێوە هەندێک بگرێ. شوێنیش بە تایبەتی ئەم ئێوارەیە من سەرنجم ما لە سەرچنار یانی شەقامەکە یەکتر بڕی تیایە لەم یەکتر بڕەیا ئەمەنە ئوتومبێلەکان لە یەک نزیک بوون لافاوەکەش هەر زیایە کرد بەڵێ هەر وایە. زیایە کرد ئەمانە تا چەند گرنگە یانی هەم پۆلیسی بەڕێزی ئێوە، ئەفسەرە بەڕێزەکانی ئێوە لێ ئامادە بن، هەم هاوڵاتیان خۆشیان هۆشیار، چونکە شڵەژانێک دروست ئەبێت زۆر جار لەوانەیە پێکدادانێکی زۆریش بێت و بە. بە تایبەتی ئەو کەسانەشی کە خانمان زیاتر ئەشڵەژێن یانی شڵەژانێک دروست بوو دابەزی بوون کەسێک کە سای ئوتومبێلەکەی بۆ لێخوڕی ئەمانە تا چەند گرنگە کە بتوانین ئەو شوێنانە لەو کاتانەی کە ئاوا بارانێکی بە خوڕە بارێ پارێزگاری لەو شوێنانە بکەین. سەیری کە بە گشتی یانی ڕەنگە ئەمە پەیوەندی بە کەڵچەرەوە بە کەلتوری پەروەردەی ئێمە، ئێمە لە ڕاستیا لە منداڵی وا ڕانەهێنراوین کە مەسەلەی ڕیزبەندی و سەبر و تەحەمولمان هەبێ. لە ناو هاتوچۆیا شتێک هەیە پێی دەوترێ یاسای ئیسپانی دەستەڕاست. یەعنی لە هەر گۆڕەپانێک بووی ئەگەر کارمەندی هاتوچۆی تیا نەبوو، traffic light و هێمایشی تیا نەبوو، تووشی گرفت نابی ئەگەر ئەم ئەم یاسا و ڕێسای هەموو شۆفێرێک پەیڕەوی بکا. ئەویش کێ لە دەستەڕاستە نۆرەی بدە با بڕوا دوایی نۆرەی منە من کە ئەڕۆم لە دەستە ڕاستی کەسێکی ترم بەو شێوازە جوڵەیەکی بەردەوام وەکو کاژمێر دەڕوات و هیچ گرفتێک دروست نابێت بەڵام کە من سەبرم نییە یەمە ناو گۆڕەپانەکە جەنابیشت دێیت جەنابیشت بە هەمان شێوە ئێ سەرەنجام لە ناو گۆڕەپانەکە قفڵ بوون گیربوون دروست دەبێت بەداخەوە نەبوونی سەبر و تەحەمولە وا دەکات کە یانی تۆ جاری وایە بینیوتە شۆفێریەکەی پیادەڕەوێک ئەوێ بپەڕێتەوانێ تۆ یارمەتی ئەی بۆی خاوەکەیتەوانێ بەڵام لە ئاوێنەکە دەبینی شۆفێرەکەی تەنیشتی تۆ تەحمل نییە خێراکی زیاکە و لە تەنیشت ڕۆ جاری وایە کارەسات من خۆم ڕووداوێکی ئاوام بینی بەڕاستی خاتونێک لەگەڵ منداڵەکەی ئۆتۆمبیلەکە بەو هۆکارە لیدان و بەڕاستی هەردووشیان گیانیان لەدەستدا هەر لەسەر شەقامی بازنەی مەلیک مەحمود. باشە کاک بەختیار ئێمە هەمیشە بۆ بەردەوام باس لەوەکەین کە ڕووداوەکانی هاتوچۆ کەم بکرێتەوە. بەر لەوەی کە قسە لەسەر ئەو ڕێگە چارەیە بکەین، پێمان بڵێ دیارترین و باوترین ئەو هۆکارانە چین کە وای کردووە ڕووداوەکانی هاتوچۆ زۆر بێت لە هەرێمی کوردستانا؟ سەیری کە ئەسبابی ڕووداوەکانی هاتوچۆ بە پێی توێژینەوەکان ئوحادی نییە واتە یەک شت نییە یانی ئەگەر جاری وایە هەندێ لە ئەفسەرەکانی هاتوچۆش من لە ڕێی میدیاکانەوە دەیبینم ئەوباڵی کەوتنەوەی ڕووداوەکانی هاتوچۆ 100% لە لای ئەوان ئەڵێن خەتای شۆفێرە. لە ڕاستیدا ئەمە هیچ تێڕوانینێکی زانستی لە پشت ئەم قسەیەوە نییە و جاری واش هەیە شۆفێران دەبینم بۆ نمونە بەشداری لە بەرنامەیەکەکایان لە هەر کۆڕ و دانیشتنێکە کە قسە دەکەن ئەو باڵەکەی دەگێڕنەوە ئەڵێ خراپی ڕێگەوبانە خەتای حکومەتە خەتای لە ڕاستیدا بە هەردوو تێڕوانینەکە دروست نییە و دەقیق نییە. هۆکاری ڕووداوی هاتوچۆیی لە سەبەبێک زیاترە کە دروست دەبێت لەو شوێنەدا ئینجا ڕووداوی هاتوچۆیی دەکەوێتەوە. بەڵام بە پێی توێژینەوەکانی هەموو دونیا زۆرینەی زۆری ڕووداوەکانی هاتوچۆ بۆ فاکتەری خێرایی دەگەڕێتەوانێ. یانی ئەمینداری پێشووتری نەتەوە یەکگرتووەکان کۆفی ئەنان لێکێ لە دانیشتنەکاندا کە ئێمە وا دەزانین نەتەوە یەکگرتووەکان تەنها لەسەر پرسی ئەتۆم و جەنگە ناوخۆیی و جیهانییەکان و بارگرژییەکان و مەسەلەی یانی ئەم ئەمەی کە ئمڕۆ لە میدیاکانەوە دەیبینین لەسەر ئەمە کۆبنەوە، بەڵام لە ڕاستیدا بەشێ لە کۆبوونەوەکانیشیان لەسەر پرسە ئینسانییەکانە. یەکێک لەو کارانەی کە بەلایانەوە گرنگە ساڵانە مەسەلەی ڕووداوەکانی هاتوچۆیە. هەر ئەوان بەپێی ئاماری ڕووداوەکانی هاتوچۆ لەلایەن ڕێکخراوی جیهانی WHO پێمان دەڵێ ساڵی زیاتر لە ملیۆنێک و 200 هەزار مرۆڤ گیان لەدەستدەدا و ساڵی زیاتر لە 50 ملیۆن مرۆڤ بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ تووشی کەمئەندامبوون دەبێ. لە سەرانسەری دونیا یانی واتا لە تەقریبەن بەپێی ئەو توێژینەوەیە دەڵێت لە هەموو زیاتر لە سی چرکەیەک کەسێک بە ڕووداوی هاتوچۆی گیان لە دەستەدا هەر کۆفی ئەنان خۆی لەو ڕاپۆرتەدا کە پێشکەشی کردووە باس لەوە دەکات دەڵێ هۆکاری سەرەکی خێراییە و باش وایە خێرایی لە دنیادا کەم بکرێتەوانێ بەڵام لە ڕاستیدا سەیریکە گۆڕین و تێڕوانینی ئینسانەکان بگۆڕی تەحەدایەکی گەورەیە. سەیری ڕیکلامی هەر ئۆتۆمبێلێ بکە کە لە دنیادا کە ئەخرێتە بەرچاوی کڕیار و ڕای گشتی، هەر کۆمپانیایەکی ئۆتۆمبێل ئیتر ئەمریکی بێ، یابانی بێ، کۆری بێ، چینی بێ، هەرچیەک بێ ڕیکلامەکانیان کە دەکەن وایە ئۆتۆمبێلەکە وێنە دەگرن بە دەشت و دەرێکا ڕوا بە خێرایەکی زۆر ڕوا یا لە قوڕوچڵپا و بۆ یانی بە کڕیار دەڵێ لە ڕووی دەروونیەوە ها ئۆتۆمبێلەکەی من ئەمەندە هێزی ئەسپی هەیە لە سفر بۆ سەد کیلۆمەتر بەمەنە چرکە ئەڕوا ئەمەندە بەهێزە هیچ ڕیکلامێکتان بینیوە ئۆتۆمبێلێک لەسەر خۆی بە شێنەیی بڕوا و کەسێ بێ باسی بکا مومکین نییە ئیلا بێ فاکتەری خێرایی لەبەرەوە بازرگانیەک لە پشتی ئەم تێڕوانینەوە هەیە وە مرۆڤەکانیش بە سروشت وایە یانی خوای گەورە بە عەجولی ئێمەی دروست کردووە تەبعی ئینسانەکان وایە زانی بۆیە لە کۆتاییدا مەسەلەی خێرایی وا دەکات ڕەنگدانەوەی دەبێ لەسەر پرۆسەی شۆفێری کەواتە کردن یەکێکە لە هۆکارە لە سەرەکیەکانی سەرەکیەکانە زۆربوونی بەڵێ هەموو هەمووی ڕووداوەکانی نا هاتوچۆ جارێکی تر باش جەختی هەمووی نا بەڵام بەشێکی یەکێکە هەرە لە زۆری باشە هەرە کەواتە زۆری. هەر لە هەرێمی کوردستانا باس کەین کاک بەختیار دانانی ئەم کامێرە جێگیرانە کە تا چەند بۆتە هۆکارێک بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ ئەگەر خێرایی. هۆکار بێت بۆم بابەتە. ئەزانی چۆنە خۆ وەکو ئاماژەم پێکرد هەر کۆفی ئەنان لە ناو ڕاپۆرتەیا کە دەڵێ پێویستە خێرایی کەم بکرێتەوە ئامرازەکانی خستۆتە ببورن بەر چاو لە ناو ئەو ڕاپۆرتەدا یەکێک لە ئامرازەکان ئەوەیە ئەڵێ خێراکان کەم بکرێتەوە بە لە ڕێی تەکنەلۆجیا بێ لە ڕێی دانانی لەمپەڕ لەسەر شەقامەکان بێ بە کامێرەی چاودێری خێرایی بێ ئەڵێ گرنگ ئەوەیە شۆفێرەکان ناچارکەی خێراکانیان دابەزێنن. کامێرەکانی چاودێری خێرایی لە کوردستاندا بەپێی ئەو ئەزموونانەی کە هەمانە و بەدواداچوونمان بۆ کردووە لە هەر شوێنێک دانرابێ ئەگەری مردن و احتیمالی مردنی زۆر زۆر نزیک کردۆتەوە لە خاڵی سفر لەو زۆنەدا کە لێی دانراوە مەگەر اللهم شۆفێرێک پابەند نەبووبێ و گوێ نەدابێتێ و ڕۆشتووە. ڕووداوێک ڕوویدا لەم ماوەی لە ڕێی دوکان گیان لە دەستدانی تیا بوو بەلامانەوە سیر بوو لەو شوێنە بوو کە کامێرەی چاودێری خێرایی لێ بەڵام کە بەدواداچوونمان بۆ کرد بۆ بەشی ڕاگەیاندن کە بۆ شوێنی ڕووداوەکە ڕۆشین ئۆتۆمبیلەکە ژمارێکی ساختەی پێوە بوو ئیحساسێکی وای لێ دروست بوو ئەمەندە بە خێرایی هەمیشە ڕۆشتووە و توێتی کامێرەکان نامگرێت و نام دۆزنەوانێ سەرنجام ئەمەی لێکەوتەوە لە کاتێکدا هەموو تابلۆیەک دەگرێ و کامێرەیە و درەنگ ئمڕۆ نابیانی ئەو جۆرە شۆفێرانە دەستگیر ئەکرێ. ئێمە لەم ماوەیە شۆفێرێک بەهۆی کەیسێکەوە دەستگیر کرابوو، ژمارەکەی ساختە بوو هی ئۆتۆمبێلەکەی، کە چێکی کامێرەکانی چاودێری خێراییمان کرد زیاتر لە 6 ملیۆن و 300 هەزار غەرامەی لەسەر بوو، ئەمەندە دایەتی لە کامێرەکان تەنها لە سلێمانی نا لە هەولێر و لە هەر شوێنێک ڕۆشتی بێ وا ڕاهاتووە. بەڵام سەرەنجام لە ڕاستیدا یانی بابەتەکە وایە هەر کۆتایی دێ لە ڕۆژێکا ئیجرائات تەرک دێ. کاک بەختیار لەگەڵ ئەوەی یەکێکی تر لەوانەی کە ئەڵێن ئەبێتە ڕووداوی هاتوچۆ ئێستا ڕێژەیەکی بەرچاو ئەم چەند ساڵە ئوتومبێل لە وڵاتە عەرەبیەکان لە دوبەیەوە داخڵ ئەبێت بۆ هەرێمی کوردستان ئەم ئوتومبێلانە بێگومان لە وڵاتانی تر لێدراویەکی زۆریان هەبووە، ئەو سیستەمەی لەم ئوتومبێلەیا هەیە بۆ نموونە لە ڕووی ئەوەی سەلامەتی بۆ شۆفێرەکە بێ ئەم سیستەمەی تیا نەماوە، لە ڕووی airbag ی ئەم ئوتومبێلە تەقیوە، ئەم ئوتومبێلە دەعمێکی وا قورسی کردووە کە لەوانەیە شۆفێرێک نەتوانێ بە باشی ڕێی پێ بکا، لەوانەیە ئەمە گرفتی زۆری بۆ دروست کا، بەڵام لەبەرئەوەی کە نرخەکەی کەمە، پارەکەی کەمە، مۆدێلێکی بەرزی هەیە خەڵک ئەیکڕێ. ئەم زۆر کڕینی ئەم جۆرە ئوتومبێلانە نابێتە هۆی کە جارێکی تر ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە ڕووداوەکان زیاتر بکات؟ تۆ جەنابت سەیری ئەوە بکە هەموو پرسەکان لە دنیادا بۆ نمونە لە بواری هاتوچۆ لە شارێک چەند تەکسیت پێویستە چەند پاست پێویستە چەند ئۆتۆمبیلی تایبەتی پێویستە ئەم لە دنیادا وایە یەکێک لەو لایەنانی کە دەخاڵەتی هەیە وەزارەتی پلاندانانە خۆزگە وەزارەتی پلاندانان بە دواداچوونێکی بۆ ئەم پرسە بکردبایە و پرسیارەکە ئەوەیە ئایا لە هەرێمی کوردستان ئەمەندەمان پێویست بە ئۆتۆمبێلە کە بە بەردەوامی هاوردە ئاکرێ بۆ ئۆتۆمبێلی کرێ سنووردار بکرێ بۆ پاس بۆ بۆ هەموو جۆرەکانی تر بەڵام مەسلەی دامکردن چۆن ینی ڕوودای پێکدادان چۆنە خۆ هەر ئۆتۆمبیلێک تووشی دام بێ هی ئەوە نییە تر تۆ فڕێ بدەی تۆ ممکنە ئۆتۆمبیلێکی کیلومتر سەفر بکڕی گریمانەوە هەیە ئێوارە تووشی پێکدادان بی قابیلی ئەوەیە سبەینێ تۆ ئۆتۆمبیلەکەت فڕێبی لەبەرئەوەی دەعمی کردووە فڕێت داوە بەڵام جۆری دەعمەکە دەورە بینێ ئێستا بەپێی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ حکومەت هەرێمی کوردستان هەندێک جۆر لە پێکدادان و هەندێک حاڵەت کە بەسەر ئۆتۆمبیلی هاوردە ناکرێ ئەگەر بە هەر ڕێکارێک بێتە ناو هەرێمی کوردستان هەڵەیەک دروست بێت لە ناو بەڕێبەرەکانی هاتوچۆ جارێکی تر فلتەرێک هەیە کە ڕای دەگرێ و تۆمار ناکرێ ئەو ئۆتۆمبیلانی کە ژێر لافاو کەوتون بەر لافاو کەوتون ڕاستر وایە بڵێم ئەو ئۆتۆمبیلانی کە سوتاون ئەو ئۆتۆمبیلانی کە پێکدادانەکەی وایە شانەکان و بەشەکانی ناوەوەی گرتووەتەوانێ کە سەنتەر و هاوسەنگی ئۆتۆمبێلەکە لە ئایندەدا تێک دەدا، ئەمانە قابیلی تۆمارکردن نین و ئێستا ژمارەیەکی زۆر لەو جۆرە ئۆتۆمبێلانە هەن کە هاتوون بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ دەزانن تۆمارکردنیان خەتەرناکە، مەترسیدارە، بۆیە ڕێنمایی ئەو کڕیارانە کراوە، ئەو ئەو بەڕێزانی کە ئۆتۆمبێلانیان پێیە بیگێڕنەوە بۆ ئەو شوێنەی کە لێیان کڕیوە. تۆ ئۆتۆمبێلێکت کڕیوە پارەی پێ داوە، خۆ بە خۆڕایی نەیدەتێ، بیگێڕە بڵێ کاکە ئۆتۆمبێلەکەم تۆمار ناکرێ. موشکیلەی خۆیەتی چۆن ئەیگێڕێتەوە، چونکە ئەو خۆی هاوردەی کردووە. ئەو هێنایەتی دەست بە دەست وەک کورد دەڵێ دەست دەسە ناسێ پێویستە بگەڕێتەوانێ. باشە کاک بەختیار جۆری ئوتومبێلەکان بە شێوازێکی گشتی ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ڕووداوەکانی هاتوچۆ بەڕای بەڕێزت؟ بەڕای من وەکو ئەکرێ بڵێم ئەزموونی زیاتر لە 35 ساڵ کارکردنم لەم بوارەیا شتێک بڵێم جۆری ئۆتۆمبێلەکان خراپ نییە شتێک هەیە لە ناو ڕووداوەکانی هاتوچۆ لە ناو توێژینەکان پێی دەوترێ bad user bad user واتە بەکارهێنەری خراپ ئۆتۆمبێلەکان وەکو خۆی بەکاربێت بەقەدەر توانستی خودی ئۆتۆمبێلەکە بۆ چی کراوە تەحەمولی چەندێکە مانۆڕی چەندێکی پێکرێ وا بەکاری بێنە تووشی ڕووداو نابی. ڕووداوی هاتوچۆی وەکو دڵۆپەبارانی ئەم وەرزە نییە یاخود لە بەهاردا بە تایبەتی نازانی کەی ئەبارێ. ڕووداوی هاتوچۆیە دەرهاوێشتەی ڕەفتارێکە کە کە شۆفێر بە ئەنجامی دەگەیەنێ. یانی پێناسەی ڕووداوی هاتوچۆیی زۆرە، یەکێ لە پێناسەکان دوو وشەیە. دەڵێ ڕووداوی هاتوچۆیی سەبەب و نەتیجەیە. سەبەب ئەوەی کە خۆمان سەریع ئەڕۆین، مانۆڕی مەترسیدار بەکارێنین، لە ژێر کاریگەری مەی شۆفێریەکەن الی آخره. نەتائیجەکانیشی ئەوەیە. کەواتە ئۆتۆمبێل خۆی خراپ نییە ئەگەر خراپ بەکار نەهێنرێ. بە دەلیلی ئەوەی ئێمە ئۆتۆمبێلی وا گرانبەها ئەبینین ڕۆژانە کە تووشی ڕووداوە بێ، ئەگەر بە پێی ئەو پارەی کە پێدرابێ و بە پێی ئەو مواسەفات و option انەی کە تیایەتی دەبوو بەڕاستی بەرگەی سەد ساڵی بگرتبایە و بەڵام لە پێچەوانەشدا ئاوایە و ئۆتۆمبێلیش هەیە زۆر سادە و ساکارە مۆدێلی هەشتاکانە هێشتا بە خەڵکی بەتەمەن ماوە و احتفاظی پێوە کرد و تا ئێستا خۆی چەند بەتەمەن ڕۆشتووە کێشەی نییە نە سوکانی power ە نە ABS ە نە چوزام تەنانەت airbag یشی تێدا نییە سیستەمی دژەخلیسکانی تیا نییە بەڵام احتفاظی پێوە کردووە بە پاک و خایەنیش ماوەتەوانێ لەم جۆرە ئۆتۆمبێلانە هەن و چوونەتە قاڵبی کلاسیکیشەوانێ ئەی چۆن ماونەتەوە تا ئێستا خۆ دەبوو ئۆتۆمبێلانە هەپرون بە هەپرون ببوایە ئێ ساڵە ساڵانەش ئەو ڕووداوانەش کە دەکەوێتەوە زۆربەی ئەو ڕووداوان ئەو مۆدێلانەن کە دوایەمین مۆدێلن و تازە تۆمار کراون کەواتە جۆری ئۆتۆمبێلەکە گرنگ نییە جۆری ئەقڵیەتی ئەو کەسەیە کە لە پشتی کە بەکاری سێرنەکەیەوە بەکارهێنەرەکە گرنگە. زۆر باشە کاک بەختیار بابەتێکی هەیە زۆر گرنگە بە پێی و ئامارانەی کە لای ئێوەیە لە بەڕێوبەراتیەکەتان ئەمساڵ لە چاو ساڵەکانی ترا ئامارەکانی ڕووداوەکانی هاتوچۆ کەمی کردووە یاخود زیادی کردووە چونکە لەبەرئەوەی کە زانین ئێستا بۆ نموونە شەقامەکان بەرەو باشتر ڕۆشتووە ئەندەرپاسەکانمان باشترە ڕێگەکانی دەرەوەمان هەوەڵ زۆر گلەیی هەبووی هاوڵاتیان هەمووی ئەیان و ڕێگەی دوکانیان لێ داخستین ناتوانین بە دڵی خۆمان بڕۆین بەڵام دوایی ئێ بە زانیمان دڵی ئەو کاکە ئەوەیە گێچ ئا بخوێنێ بە ئەوەیەوێ نا 180 و 200 بڕوا دوایەوە تێگەیشتین کە ئەی بۆ چەنە ئێستا گیان وەتا لە کاکە دەستدان خەڵک کەم بووە نامرێ دوایەوە ڕاستە تێگەیشتین کە گیان لە ڕاستە دەستدان کە ڕاستە چەند کەم بووە ئەم ڕاستە. هەموو هۆکارانە کە زی چارەسەر کراوە، شەقامەکان چارەسەر کراوە، ئامارەکانیش کەمی کردووە؟ بەپێی ئەو ئامارانەی کە ڕۆژانە ئێستا ئێمە متابەعەی ئەکەین تا ئێستا سوپاس بۆ خوا بەراورد بە پار تێنەپەڕیوە بەڵام ئەم قسەیەوە ناگەیەنێ تا کۆتایی ساڵ بەم ڕیتمە بڕوا یانی گریمانەی ئەوە هەیە خوا نەکەردەن ئەم ئێوارەیە ڕەنگە پاسێک وەربگەڕێ زیا لە کەسێکی تیا گیان لە دەست بدا لەبەرئەوەی ئاماری ڕووداوەکانی هاتوچۆ کۆنتڕۆڵ ناکرێت تا دوا ساتەکانی کۆتا ساڵ ئەم ساڵ هەر چۆنێک بێ کە سەیرمان کردووە بەراورد بە نۆ بۆ دە مانگی ڕابردوو و بگرە لە دەکەش بەرەو کۆتایی کە دەڕوات لە پار تەجاوزی نەکردووە. ئومێدەکەم ئیشەڵا شۆفێرانی بەڕێز و خۆشەویست لەسەر ئەم پابەندبوونەی کە پێوەی پابەندن و دەرەنجامەکانی ئاوا کەوتۆتەوە درێژەی پێ بدەن و بەردەوام بن و هیچ نەبێت لەبەر خاتری یاسا نا یعنی لەبەر خاتری چاوی کاڵی یاسا هیچ نەبێت لەبەر خاتری سەلامەتی خۆیان ئەو ئیلتیزامیان هەبێ بۆی سەلامەت بن یعنی سوپاس بۆ خوا ئامارەکان بە شێوەیەکە کە ئەگەر وا بەردەوام بێ لە چاوپار زیاتر ناکا بەڵام وەکو ئاماژەم پێکرد نازانی بۆ دوو مانگی داهاتوو چی چۆن ڕوئەدا ئەبێت وایە. دەمێنێتەوە سەر پابەندبوونی شۆفێر لە ڕاستیدا. بابەتی کەش باشە. هەیە گلەیی خۆمانە ی هەموومان هاوڵاتیان هەندێ لەم ئوتومبێلانە ڕۆژانە لەسەر شەقامەکان ڕێکەن بە دەست گەنجەکانمانەوەن بەڵێ وایە. ڕەقەمیان نییە بەڵێ وایە. بە دڵی خۆیان لێخوڕن و زۆر جار سەریش لە خەڵک تێکەیەن ئەمە یەکێکیان دووەمیشیان ئەو ماتۆرسکیلانەی کە ئێستا هەیە هەندێک گەنج بژێوی ژیانی لەسەرێتی دوایین ڕێنمایی و زانیاریەکان کە لای ئێوە بێت چارەسەرتان بۆ دۆزیبێتەوە چییە کە بتوانن ئەوانەش تۆزێ خێراییان کەم کەنەوە ئەو ماتۆرسکیلانە ئاگایان لە هاوڵاتیان بێت چونکە بە تایبەتی ئەمشەو هەندێک کەس لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی کردبوو داوای لە خەڵکە کرد delivery کەم کەنەوە لەبەر ئەو گەنجانە لەبەروی بارانە و با توشی کێشە و ڕووداو نەبن. بەڵێ ڕاستە. لە ڕاستیدا ئەم پرسە سەرانسەری عێراق search ی بۆ بکە ئەم گرفتە هەیە تەنها لە هەرێمی کوردستان نییە و بە تایبەتی تەنها لە پارێزگای سلێمانی نییە بەڵام لە ئێستادا ئەوەی کە کە واقعی حاڵە ئەوەیە کە چەندێک شۆفێرەکە لە ڕووی عەقڵگەرایەوە پابەند بێ بۆ خۆی سەلامەتە یانی هەندێ ڕێنمایی هەیە لە پرسی ماتۆڕسکیل دەڵێ کە شەقام تەڕ بوو باش وایە هەر شۆفێری نەکەیت بەڵام ئەم مانای وا نییە کە تۆ پڕۆسەی شۆفێریکردنی ماتۆڕسکیل قەدەغە بکەیت، چونکە بژێوی ژیانی زۆر کەسی پێوە بەندە. لە ڕاستیدا من لەگەڵ ئەوەشام خەڵکێک هەیە لە دوانزەی شەوا مناڵەکەی حەزی لە پیتزایەکە و سووریشە ئا پەردەکە لایە شەستە باران ئەبارێ. ئێ وەڵاهی ئەوە بێویژدانییە کاکە، لەبەرئەوەی کە کوڕەکەت یان کچەکەت حەز لە پیتزایەکەکە تەلەفۆن بکەی و ئەو ژیانی لەسەر ئەو delivery یە یانی مەتەرەیەکی لەبەر کردووە و قەمسەڵەیەک و لەسەر ئەو شەقامە ئەڕوات تۆ لە پەنجەرەکەوە نایەری سەیری دەرەوە بکەی ئەی خێرە لەبەرەوەی کە تۆ هەزار بدەی لە کۆتایە زانی هەرەوە بۆ ئەمێنێتەوە بۆ شۆفێری ماتۆڕسکیلەکە خۆ فەقیرە چی بۆ ئەمێنێتەوە ئەو هۆکارێکی گەیاندنە. بە ماتۆڕی خۆی و بەوە لەبەرەوە لە ڕاستیدا من لەگەڵ ئەوەیان ینی خۆ ڕەنگە خودی شۆفێری ماتۆڕسکیلەکە پێی خۆش نەبێ من ئەو قسەیە بکەم ئەزانی چونکە دەڵێت من بژیانم لەسەرەوەی کە بجوڵێم بڕۆم و سفادە لەوە بکەم بەڵام مەراقەکەی ئێمە مەراقێکی گەورەیە لەبەر یەک لایەنێکی ئینسانیە گوناحانی کوڕێکی لەبەر گیانی خۆی لەبەر سەلامەتی خۆی لەبەر لە ڕاستیدا کۆنترۆڵکردنی ئەم بابەتە ئاسان نییە بەڵام دەکرێ بەکارهێنەر کو ئاماژەم پێکرد شۆفێرەکەی یان هیچ نەبێ مانۆڕی مەترسیدار بە ئەنجام نەگەیەنێ هیچ نەبێ ئەوی کە ئێمە دەیبینین هەندێک گەنج هەیە پێشی ماتۆڕەکەی بەرزەکاتەوە کڵاوی سەرپارێزی لەسەر نییە ئەخر پرسیارەکە لەوەدایە کاکە تۆ لەو لەحزەیە بکەوی مێشکت بدا خوا نەکردن بەو شۆستە و شەقامە تووشی نەزیفی دەماغە بی ی دڵنیابە کاکە چاکبوونەوەی نییە یانی مومکین نییە من لە پزیشکە بەڕێزەکانم پرسیوە کە لە نەخۆشخانەکانی فریاکەوتن و emergency کارەکەن ینی دەڵێن یەکێ لە پزیشکەکان قسێکی زۆر سێری بەم لەوت وتی نەشتەرگەری بۆ شۆفێری ماتۆڕسکیل حەشرەکە وتم چۆن حەشرەکە وتی بە بەردەوامی ڕۆژ نییە گەنجێکمان بۆ ێنین بەستەرەکانی بچڕاوە کڵاوی ئەژنۆی دەرچووە بڕبڕەی پشتی هەندێکیان تووشی ئیفلیجی هەتا هەتاییە بن و هەندێکیشان پێ ڕاناگەن هیچی بۆ بکەن چونکە کڵاوی سەرپارێزی بەکار نەهێناوە لەبەرەوە ئومێد دەکەم خەڵک بە ئەقڵگەرایەکی زیاتر شۆفێری بکە. باشە عەقید بەختیار پێشتر کە باسی ئامادەکاریەکانت کرد بۆ وەرزی سارد و سەرما وتت گرنگە کە شۆفێر بتوانێت ئەم بابەتانە پەیڕەو کار و کات ویستم ئەم پرسیارە بکەم بەڵام قسەی هات بەسەرا مەرجی توندوتۆڵی چەندە گرنگە بۆ نمونە ئێوە لە کاتێکا کە مەفرەزەیە دانێن تیمەکانی بەڕێزتان تا چەند لێپرسینەوە لە گەڵ شۆفێرەکان ئەکەن بۆ مەرجی توندوتۆڵی ئەوەنەی من بزانم لە ڕابردووە زۆر جەختتان لەسەر ئەو بابەتە کردەوە بەڵام ئێستا شەر بەو شێوازەیە. بە تاکید مەرجی توندوتۆڵی فاکتەرێکی هەرچەند ئێستا مەفرەزە زۆر زۆر کەمیش بۆتەوە نازانم هۆکارەکەی چییە. ڕەنگە ئەو پرسیارە بۆ بەڕێوبەری هاتوچۆکانی ناوشار پرسیار لەوان بکرێ ڕەنگە بە داتا و ئامار وەڵامت بدەنەوانێ. بەڵام بە گشتی ئەوەی کە هەیە مەرجی توندوتۆڵی زۆر گرنگە گەرچی تێڕوانینێکیش هەیە لە لای شۆفێران ئەڵێ پێویست ناکات تۆ مرور بە من بڵێ کاکە ئاگات لە سارەکەی خۆم ئاگام لێیەتی ئاخر وا نییە ئەو ئێمە ڕۆژانەی کە دەیبینین کە دەستگیرەکرێن تیایەتی چەندین مانگە ئیستۆپ و ئەوی تیا نەماوە گڵۆپی تیا نییە چەندین گڵۆپی سووتاوە یان بزوێنەرەکەی دووکەڵێکی زۆر زۆرەکە ئی خۆ ئەم دووکەڵە بە دەقە و دوو دەقە دروست نەبووە بە تێپەڕبوونی کات بە فشاری زۆر لەسەر بزوێنەرەکە و گوێ ناداتێ هەتاوەکو بە کردارێکی ئیجباری بەرەو چارەسەرکردنی نەبین ناچێت چارەسەری ناکا لەبەرەوە پرسی مەرجی توندوتۆڵی زۆر گرنگە لە هەموو وەرزەکان بەڵام بە تایبەتی لەم وەرزەیە من دەستپێکی قسەکانم لەوە دەست پێکرد وتم چێکردنی تایە و سیستەمی برێک و ئەوانە گرنگە لەبەرەوە بۆ شۆفێر گرنگە ژیانی تۆ لەنا ئەم سنوقە ئاسنەیە کە بەرگەی هەندێک گورز ناگرێ لە ڕاستیدا خۆ ئەم ئۆتۆمبیلەی تۆ گەرەنتی ئەوەی لەسەر نییە کە 100% نەوەرەگەڕێ نە دەعمەکان نە ئەمری تایە ینی لە ڕاستیدا پلێت و ئاسن و شوشە و باغە و سفنج و ئەوەیە ینی پێکاتی ئۆتۆمبیل چیە لە ڕاستی دەخۆ ئەوەیە ئێ سەرنجام لە ناو هەزارها ئۆتۆمبیل لەم جوم و جوڵەدا خەڵکانێک هەن مانۆڕی مەترسیدار بە ئەنجام بگەێنن گریمانی بەرکەوتن و ئەوە هەیە من ئەگەر کاتە بە یەک سەرنجی خێسەری عادەم سەیری کە لە ڕووداوێکی پێکدادانی ئاسایی یا سێ ڕووداو پێک دەدا یعنی خەڵک وازان هەرەوە دەعمەی بینیوە وازان هەرەوەیە سێ پێکدادان ڕووەدا لە یەک پێکدادان پێکدادانی یەکەم بریتە لە پێکدادانی ئەو ئۆتۆمبیلێک گەڵ تەنێکی دەرەوە ئیتر ئۆتۆمبیلێکی ترە پای پردە درەختە چییە پێکدادانی دووهەم بریتە لە هەڵدرانی شۆفێر و سەرنشینەکانی ناو ئۆتۆمبیلە بەرکەوتنیان بە بەشەکانی ناو ئۆتۆمبیل سوکان و داشبۆرد و ئەوانە بێگومان ئەوانەی کە پشتێنی سەلامەتی بەکارنایەن پێکدادانی سێم لە هەمووی مەترسیدارترە پزیشکەکانی نەخۆشخانەی نەخۆشخانەکان فریاکەوتن و emergency باش لە ئێمە تێگەن بریتە لە بەرکەوتنی بەشە زیندوەکانی ناو جەستە بە خودی جەستە مێشک بەرکە لی سەرەکەی لەو پێکدادانە سەریعەیە تووشی نەزیفی دەماخە بێ دڵ و جگەری ئەوانە بەر قەفەزەی سنگەک بێ تووشی نەزیفێکی داخلیە بێ لەبەرەوە پێکدادانی ڕووداوەکانی هاتوچۆ زۆر زۆر مەترسیدارە بۆ ئەوانەی ناوە بۆ ئەوانەی دەرەوە ئەوانەی دەرەوە من یەک ژمارە بە بینەری بەڕێز بڵێم لە ئۆتۆمبیلێک گەر بە خێرایی 60 کیلومتر بڕوا لە ڕووداوی شێلاندا لە دە حاڵەت لەو ڕووداوی شێلانە نۆ بۆ دە کەس گریمانەی نەجات بوونیان هەیە لەو کەواتە ئەمە ڕووداوە کاک بەختیار هەمووی وەکەوێتەوە سەر ئەو بابەتەی کە چ لێخوڕینە چ مەرجەکانی توندوتۆڵییە چ ئەوەی کە تۆ بە شێوازی ڕێ بکەی کە کەسەکەی بەرامبەریشت چاو لە تۆ بکا هەمووی هۆشیاریە یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگە ڕۆڵی ڕۆڵی میدیا تا چەند گرنگە بۆ نمونە ئەم بەرنامانەی ئێمە چەند گرنگە تەنها بەس بمبەخشە قسەکەت بە گوڵ ئەبڕم بابەتەکە هەر هۆشیاری نییە ئەکتیڤی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆش گرنگە لە لێپرسینەوە. چونکە گەر تۆ هەر لێی گەڕێیت و ئیجرائات کەم بکەی لە کۆتا ساڵدا سەرپێچی زیاد دەکا. ڕۆڵی میدیا گرنگە ئەویش تا سنوورێک. ئێمە بە درێژایی ساڵ تەمەنێکمان لەم بوارە سەرف کردووە. یانی کەناڵ نەماوە، ڕادیۆ نەماوە، شوێن نەماوە کە قسەی تیا نەکەین و ئەمانە. دەبوو ئیستا خەڵک هەمووی ئیسڵاح ببوایە و لە پرسی شۆفێری ئەڵێم. بەڵام سروشتی ئینسانەکان وایە. یانی سەیری کە خەڵک بەلای ڕووداوێکی هاتوچۆیا ڕوا هەموومان ڕەنگە بینیبێتمان. ئەو چەند چرکەیە پێوەی تەئسیرت تێ ئەکا تۆزێک ئەترسی تۆزێک سەر و دڵت ئەگیرێ پێت گوناحە و زەرەرە کەوتووە بەڵام هەر ئەونە دوور کەوتیتەوە چیت بەسەریە ئەبیتەوە بە کەسەکەی جاران ئەڵێی نە بات بینەوە نە بەوران هەر جا هەر بۆ ئەوە کاک بەختیار ڕەنگە زۆر کات کەسەکە خۆی تووشی ڕووداوێکی هاتوچۆ بووبێ هەر لاچێ مانگێک دوو مانگی سەرەتا ئیتر تۆزە بە تۆزە حەزەرەوە حەزەرەکە شۆفێری بکا دوای ئیتر دەست دوای پێ بیری ئەچێتەوە. بەڵێ بە تەئکید دەست پێ ئەکاتەوە من لە ناو سۆشیال میدیا شتی سەیر و سەمەرەمان بینیوە هەمووشمان هەڵبەتە بەڵێ. بینیومانە من گەنجم بینیوە بۆ نموونە لە ڕێگەی دەرەوەی شار کە خۆیان نازناوی ڕێگەی مەرگی پێ دەبەخشن بە هەندێ ڕێگا ی خۆی ڕۆئاوا خۆی لایڤی کردووەتەوانێ بە دەستێ ستێرنی ئۆتۆمبێلەکەی بە دەستێکیش مۆبایلەکەی ئەڵێ هاوڕێیان سەیری کەنەوە من 180 ڕۆم 200 ڕۆم ئەوە کرۆلاکەم بەجێ هێشت بە گەڕێتەوە ئی هەر لە خۆی دوای ڕایگرە بڵێ کاکە ڕاچیە لەسەر ئەو ڕێگەوە بەڵێ ڕێگەی مەرگە بە کەڵک نایە هیچی تیا بەسەر نییە. یانی باشە کە ڕێی مەرگە هی ئەوەیە تۆ کاکە پێشبڕکێی لەسەرا بکەیت. باشە activity بەڕێوبەرایەتیەکانی هاتوچۆ چۆنە لەم نێوەندەیا کاک بەختیار کەواتە؟ هەتا لێپرسینەوە زۆر بێ سەرپێچی کەم دەبێ گیان لەدەستدان کەم دەبێ بارگرژی سەر لێپرسینەوە شەقامەکان. زۆرە؟ ئەکەوێتە سەر ئامار لە کۆتا ساڵدا ئەم ئەتوانم وڵامی ئەم پرسیارەی بەڕێزت بە دەقیقی بدەمەوانێ چونکە ناکرێ بە سەرنجی شەخسی وڵام بدەمەوانێ دەبێ ئامارم لەبەردەسا بێ لە چاو پار و پێرار و بەسر پێرار چەند ئیجرائات کراوە چەند غەرامات چەند لێپرسینەوە کراوە لەبەرئەوە بەپێی ئامارەکان بەڵام وەکو بەختیار ئەگەر لێم بپرسی من خوازیارم ئیجرائاتەکان زیاتر بکرێ. باشە بچینە لە هەندێک لەو شەقامانەی کە بەداخەوە زۆرێک ڕووداوەکانی هاتوچۆ تیایا زیاتن بۆ نمونە لە سلێمانیەوە بۆ دەربەنیخان لە دەربەنیخانەوە بۆ کەلار و کفری لە سلێمانیەوە بۆ دەربەنیخان ئەمشەو بینیمان لە شاشەکانەوە بەهۆی بارانبارینەوە بەردەم تونێلەکە گیرا لەبەرەوەی شاخەکەت ڕامان لێ هەرەسی خوارد هێنابوو بەڵێ بەڵێ. هەرەسی هێنابوو بەڵام هەندێ جار کە خۆ دەچیتەوە ڕێگەیە کاک بەتیا لەوەی کە جارێ یەک side یشە ئەم ئوتومبێلە گەورانەی کە بارهەڵگری سوتەمەنین یاخو ڕۆنن هەندێکیان لێی ئەڕژێ هەندێ جار گرفت بۆ هاوڵاتیان دروست ئەبێ لە ڕووی چاودێری کردنی بەڕێوبەرایەتی هاتوچۆ ئەو گرفتانە تا چەند وەڵای من زۆر بەدواداچوونی بۆ ئەکەن؟ زۆرم پێ خۆشە ئەو پرسیارەت کرد چونکە پرسیارێکی جەوهەریە. بەڵێ. هاوڕێیان ئومێدەکەم بەڕێزتان وەکو کورساتی بەڕێز وەکو ئەم بەرنامەیە بۆچی دیدار لەگەڵ لایەنی پەیوەندیدار ناکەن کە وەزارەتی ئیشغال و ئاوەدانکردنەوەیە بۆچی لەگەڵ قەیچێکە با بەڕێز وەزیری ئیشغال و ئاوەدانکردنەوە بێ لەم ستۆدیۆیە دانیشێ وڵامی ئەو پرسیارانە بداتەوە بڵێن لە ساڵانی ڕابردوو چیتان کردووە و چەند ڕێگە هەیە و لەبەرئەوەی پرسەکە وایە ڕێگەوبانی دەرەوەی شار بەندە و پەیوەندی و سروشتی کاری وەزارەتی ئیشغال و ئاوەدانکردنەوەیە ڕێگەکانی ناو شار کاری وەزارەتەکانی وەزارەتی شارەوانی و سەرۆکایەتەکانی شارەوانیە بەڕێوبەرایەتی هاتوچۆ پراکتیزەی جێبەجێکردنی یاسا دەکات لەسەر شەقامەکان ئێمە بەرپرس نین لەوەی گۆڕەپان دروست بکرێ یەکتربڕ دروست بکرێ پێشنیار دەکەین نووسراوەکەین نوێنەری هاتوچۆی سلێمانی کەسی یەکەمە کە بەڕێز بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی لە ئەنجومەنی شارەوانییە هەفتانە کۆبوونەوەیان هەیە من بە ئاگام لەوەی کە بەڕێزیان بە بەردەوامی کە کۆبوونەوە کە ڵێم هەفتەی ئەمەندە داواکاری کردووە ئەمەندەم ئیش کردووە ئەمەندەم سەرنجی ئێوە چیە ئێوە سەرنجەکان ئەگوازێتەوە بۆ نێو کۆبوونەوەکان و لە ناو مەحزەرەکان جێگیرەکرێ بەڵام لە کۆتادا لە ناو شارەکان پرسی ڕێگەوبانەکان ئەگەر کەم و کورتی تێدابێ بێگومان من بە شێوەیەکی ڕەها قسە ناکەم وەکو هەندێک تێڕوانینی نەرێنە ڕێگەی باشە بینم لە ناو شاردا ئەندەرپاس و پرۆژەی ستراتیجی زۆر باشە بینم یانی تۆ سەیری پرۆژەی فاروق فاروقی مەلا مستەفا بکە سەیری چوزانم پردی کۆبانێ بکە سەیری ئەوەی حەپسەخانی نەقی بکە کە بەرەو کۆتای ڕوا سەیری ئەندەرپاسی باخی بەختیاری بکە سەیری یانی ئەمانە پرۆژەی ستراتیجی و زۆر چاکن لەو سنوورەدا لۆد و قەرەباڵغیان نەهێشتووە بەڵام هێشتا بە تێڕوانینی ئێمە لە شاری سلێمانی ڕەنگە نزیکەی دە ئەندەرپاسی ترمان بوێ بۆ ئەم شارە ئەو ڕێگانی کە لە دەرەوەی شاریشن ئەگەر سەرنجێکی بەڕێزتان و هەر هاوڵاتیکی لەسەر بێت لە ڕاستیدا بێ لایەنی پەیوەندیدار و کە وەزارەتی ئیشغالی ئاوەدانکردنەوە ئەوان وڵام بدەنەوانێ منیش لەگەڵ ئەوەدام و دەنگی شەخەمە پاڵ دەنگی ئەو بەڕێزانی کە خوازیارن هەموو ڕێگاکانی کوردستان ڕێگای ستاندارد و چاک و باش بێ بەڵام یەک قەوسی بچووکم بدەنێت تکایە دەکرێت لەسەر باشترین ڕێگا شۆفێرێک کە بە خراپی شۆفێری بکا کارەساتێک بنێتەوە و لەسەر خراپترین ڕێگا بە سەلامەتانە شۆفێری بکا بە دەلیلی ئەوەی چ ڕێگەیەک تۆ زۆر بە خراپی ئەزانی شۆفێر هەیە لەو هێڵانە زیاتر لە 25 بۆ 30 ساڵە شۆفێری تەکسی و هاتوچۆ لە بینی پارێزگاکانەکە سوپاس بۆ خوا سەلامەتە. و بڕۆ قسەی لەگەڵ کە نە تووشی ڕووداو بوو نە کەس گیانی لەدەستداوە بەهۆی ئەوە خێرە ئەو سەلامەتە لە ماوەی 25 بۆ 30 ساڵ هەر ئەو ڕێگای کە کە زۆربەمان ئەڵێین وایە و بەکەڵک نایە و خێرە خەڵکێک هەیە دوو مانگە مۆڵەتی شۆفێریەکەی وەرگرتووە تووشی کارەسات بووە یان تووشی گیان لەدەستدان بووە کەواتە شێوازی بەکارهێنانەکەش دەورە بینێ بەڵام لەگەڵ ئەوەشدام بەڵێ وایە ئێمەش ئومێد دەکەین طموحمان وایە لە کوردستاندا ڕێگەی باشتر بە ئەنجام بۆ جێبەجێ بکرێت. زۆر باشە کاک بەختیار ئەو شوێنانەی کە لۆد و قەرەباڵغێکی زۆری لەسەرە بۆ پیادەڕەو بە تایبەتتر ئێوە بۆ نمونە ترافیکی تایبەتتان داناوە لەو شوێنانەیە بەڕای بەڕێزتان ئەمانە تا چەند هاوکارن لە کەمکردنەوەی ڕووداوە نەخوازراوەکانی تایبەت بە هاتووچۆ؟ بۆ پیادەڕەوەکانە فەرمووت؟ بەڵێ. بۆ پیادەڕەوەکان یەکێک لەو سیستەمانەی کە لە من عێراق. زۆر ببورە قسەژەکەی بۆیە ئەم پرسیارەم کرد زۆر شۆفێرم بینیوە لە کاتێکا کە پیادەڕەو پەنجانێت بەو ترافیکایە بۆی کە هاوکاری بێت کە بۆ پەڕ پەڕێتەوە ئەو ناوەستێ؟ ئەو ناوەستێت بەڵێ ئوتومبێلەکە وایە. چونکە چەند جار وتراوە هیچ کامێرەیەکی لەسەر نیە و لێپرسینەوە ناکرێت بۆیە. جا تۆ سەیری یانی بەدبەختیەکە لەوەدایە ئێمە ئیلا ئەبێ بۆ نمونە کارمەندێکی هاتوچۆ ئەگەر دوێنێ دامەزرابێ خولی تاوە کردبێ بچێتە گۆڕەپانێک ئاوا بکا شۆفێری تیابێ 50 ساڵ شۆفێری بکا بە قسەیەکە لە گۆڕەپانێک گەر کارمەندی هاتوچۆی لێ نەبوو ئەو سەرنجەی کە بەڕێزتان خستانە ڕوو گرفتەکە لەوەدایە ئێمە بەداخەوە سروشتی ئینسانەکان بە گشتی وایە بە تایبەتی ڕەنگە culture ی ئێمەش وابێ ئێمە بە چاودێری ئیشەکەین ئیلا بێ کامێرەیەک دانرابێ ئینجا پێوەی پابەندەبی لە کاتێکدا ئەو گڵۆپەی کە هەڵەبێ بۆ پیادەڕەوەکە کە پرۆسەی پەڕینەوە بە ئەنجام بگەیەنێ نزیکەی 20 چرکەیە. ڕاستە. 20 سانیە ئەوە ئەهێنێ کاکە تۆ تەحەمول نەکەی تۆ بڕۆیت. ئاخر ئەو بێ تەحەمولیە وای کرد پار ساڵ بەداخەوە لە ڕووداوێک لەسەر شەقامی بازنەی مەلیک مەحمود بەش بە حاڵی خۆم وەکو بەختیار قەت بیرم ناچێ خوێندکارێک لە قۆناغی چوار بوو شتێکی وای کۆلێژی پزیشکی بوو شۆفێرێک تەحەمولی نەبوو بوەستێ ئەو چەند چرکەیە جەنابی لەبەرەوەی تەحەمولی نەبوو ڕووداوی شێلانەکە وای کرد و خوێندکارەی کوشت. ئەمە کارەساتە لە پێناوی چی؟ traffic light ەکان وا پرۆگرامەکەی وایە سیستەمی touch ە کەسێکە ئینسانێکە کاکە کە ئەم touch ە مانایەکی زۆر گەورەی تیا من بۆیە واکەم کاکە هانات بووە بەم خەڵکینە زەمیرت بێ بوو هەستێ با بپەڕێنەوە ئێ ئەو دەرفەتی ئەوەت پێ نادا شۆفێرێکەوە سیسێکە لەم تەنیشتەوانێت تەکسیەک بۆ نمونیان مەبەسم فۆکسم لەسەرەوە نا بەڵام هەر ئۆتۆمبیلی تر تحمل ناکاوە ڕوا یان هەرۆ نە پیادە پەڕێک پیادەکە ڕۆشت هێشتا بۆ نموونەش پێنج سانیچ ماوە شەش چرکەی ماوە تەحەمول ناکە هێشتا نۆرەی ئەو نییە بەڵام دەڕوات ئەمە ئەو پەڕی بێ تەحەمولی نیشان دەدا بەڵام من لەگەڵ ئەوەشدام کە بە تەکنەلۆژیا کۆنتترۆل بکرێ زۆر جارەڵێن ئەوروپا زۆر منتەزمن و پابندن و ئەها ئیتر پێک بەر پێک ناکەوێت و کەس خوار ناڕۆک دەڵێن ئەمانە بەڵام لە ڕاستیدا مانای ئەو نییە و ئینسانێکە جیاوازترە لە من ممکنە پەروەردە و ئەو ژینگەی تیا پەروەردە بووە جیاوازی هەیە و باشتر هەندێ ئاکاری تیا ڕوێندرابێ بەڵام سەرەنجام تەکنەلۆژیا تەحەکومەکە بە چاودێریکردن لە کامیرەیەکەدا پێی نازانێ بە پۆست غرامەکەی بۆ یەتە ماڵەوانێ کە بینی کردیەوانێ و ئەمەندەی ئۆرۆ یان ئەمەندە سەت دۆلاری بۆ هاتووەتەوە و چۆتە سەر حسابەکەی و لێی دەسەنرێ و نێت مزاعەفە بێ بزانە جارێکی تر واکە لەبەرەوە خوازیارم خۆزگە لە کوردستان وای لێ بهاتایە تەکنەلۆژیایەکی زیاتر فەراهەم و دابین بکرایە بۆ سەرجەم کوچە و شەقامەکان بۆی پابەندبوونێکی زیاتری تیا بووبوایە. دەسەکانت دەست خۆش خۆش بێ بێ کاک کاک بەختیار بەختیار زۆر سپاس سپاس بۆ بۆ زانیارەکانت سپاس بۆ سپاس ئامادە بۆ بوونت بەڕێزتان بۆ کورساتیش دەسەکانت ماندوو خۆش بێ ماندوو بی بە دەست هیوای خۆش. ئەوەی ئەم گفتوگۆیانە بتوانێت بێتەوەی کە خەڵک زیاتر ئاگای لە خۆی بێت و لە ان شاء الله. سەلامەتی خۆی بێت و شۆفێری بە باشی بکات دووبارە سپاس بۆ دەستت ئامادەبوونت خۆش بێ کاک دەستت خۆش بەختیار بێت. سپاس بۆ بەڵێ. زانیارەکانت.